ڕەکانی دەشینینەوە بە نامەیەك دەخوێنەوە بۆ تان دەگوازینەوە. دیۆمینە هادا تاکو گەیشتوین بام واحتلال کاتێک داعش سەری هەڵدا و وە دەستیان گرت بەسەر دەشتاییەکانی نینەوە و هەروەها دەستی کرد بە کوشتن و ڕاگواستنی خەڵکەکەی و هەموو ئەو ژیانی لەم ناوچەیە لە ناو برد و ئەمەش هەموو بۆ هۆکاری ئەوەی زیانێکی مادی زۆر بە ناوچەکە بگات کە خەڵکەکەی چیتر تەحملی ناکەن. دوای ڕزگارکردنەوەی ناوچەکەش لەلایەن هێزەکانی عێراق و پێشمەرگە لە ناوچەکە یاخود ناوچەکە ڕادەستی میلیشیاکان کرایەوە و وای لێ هات کە تەنیا ناوی میلیشیاکان گۆردرا لە داعشەوە بۆ میلیشیای تائیفی و میلیشیاکان وایان کردووە کە دۆخی ناوچەکە بەرەو ئاڵۆزی بچێت لەبری ئەوەی هێوری بکەنەوە. بەتایبەت دوای ئەو کردوانەی لە دژی خەڵکی ناوچەکە ئەنجامیان داوە کە پێچەوانەی ڕێککەوتنە نێودەوڵەتیەکان و هەروە ڕێکخراوە مرۆییەکانە و تاکو ئێستاش و وێرانکاری و ڕاگواستنی خەڵکەکەی بەردەوامە. ڕێگەمان پێ بدەن کە بۆ بەڕێستانی ڕوون بکەینەوە کە ئەو کردوانەی میلیشیاکان ئەنجامیان داوە بەتایبەت حەشدی شەعبی لە بەرامبەر هاوڵاتیانی بێدەرەتان. لێرەدا بۆتانی باز دەکەین. یەکەم، میلیشیاکانی حەشدی شەعبی دەستیان کردووە بە ترس و تۆقاندن و هەڕەشەکردن لە هاوڵاتیانی ناوچەکە لە پێناو ناچارکردنیان بە قبولکردنی سیاسەتە تیرۆریەکانیان. دووەم، حەشدی شەعبی دەستی کردووە بە گۆڕینی دیموگرافیای ناوچەکە لە ڕێگەی فرۆشتنی ناوچە کشتوکاڵیەکان و زەویە کشتوکاڵیەکان لە ئەو ناوچانەی کە جگە لە شیعە خەڵکی دیکەشی تێدانیشتە جێن. سێم، حەشدی شەعبی وای کردووە کە هەڕەشە بێت بۆ سەر ئاشتەوایی لە ناوچەکە و چونکە حەشدی شەعبی لە ژێر بیرۆکەیەکی تائیفی دروست بووە. چوارەم، چەکداران و ئەندامانی حەشدی شەعبی وایان کردووە کە دەستیان بەسەر دام و دەزگە حکومییەکاندا بگرن و سیاسەتەکانی خۆیان جێبەجێ بکەن. پێنجەم، چەکداران و ئەندامانی حەشدی شەعبی دەستیان کردووە بە ئەوەی کە پارە و داهات لە خەڵکەکە کۆ بکەنەوە بەهێز. ششەم، حەشدی شەعبی وای کردووە کە هەڕەشەی ئەمنی لەسەر ناوچەکە دروست ببێت و ڕێگەی تائیفیەتیان گرتۆتە بەر لە ڕێگەی مامەڵەکردنیان لەگەڵ خەڵکی ناوچەکە. حەوتەم، حەشدی شەعبی کار دەکات بۆ ئەوەی کە دەست بگرێت بەسەر دام و دەزگاکانی دەوڵەت و مەڵک و ماڵی گشتی و هەڕەشە و چاوسوورکردنەوە لێیان. نوێم، حەشدی شەعبی هێزێکی چەکداری لە دەرەوەی یاسایە و ترسی هەیە و هەڕەشەیە بۆ سەردۆخی ئەمنی. حەشدی شەعبی دەستی کردووە بە دەست بە سەرداگرتنی پۆستە حکومییەکان لە دەشتاییەکانی نینەوە لە ڕێگەی هێزە چەکدارەکانیەوە. دەیەم، زۆربەی خەڵکی ناوچەکە ڕێگەیان پێنادرێت بگەڕێنەوە ناوچەکە بەهۆی بوونی ئەو میلیشیاییانە کە لە ڕێگەی دەست بە سەرداگرتنی ئەو ناوچانەوە و
و کنترل کردنی دوخی امنی و سربازی للاینو باید داوه للاین پیوندی دارکن لنا و خود درو دکین که ام هزانه کلیاسا درچون بگورید با هزی حکومی فرمی که سر با سیستمی برگیری عراق بن بو اوی بوار بدرید بو گرانوی خلچی نوچکا با پیچوان شوا دبیتا هو کاری چی قیرانوی لناوچک و خلچی ناوچکش تو شکار ساد دبنو سلاوتان لبه دوباره.